یەکێک تر لە تەوەرەکانی ئەمڕۆمانە قسە لەسەر ئەوە ئەکەین ئەو موانەی کە لە جەستەی ئێمە هەیە هەندێک کات ئەو موانە لا ئەبرێن با بزانین ڕێگا ئەرێنی و نەرێنەکانی لابردنی مووی زیاتری جەستە خۆی لە چیا ئەبینێتەوە چ ڕێگایەک تەندروستترین ڕێگایە بۆ ئەوی کە مووی زیادەی جەستە لا ببرێت ئینجا بۆ ئەوەی کە ئێمە زانیاری بەوردی لەسەر ئەم بابەتە وەرگین و هەروە لە نێوەندیشیانە باس لە یەکێک لە ڕێگا باوەکانەکەین کە ئێستا زۆر باوە ئەویش لەیزەرە بەکارهێنانی لەیزەرە با بزانین ئەمانە هیچ لایەنێکی ئەرێنی نەرێنی هەیە یاخود نا بۆی کە لەسەر ئەم بابەتە بە وردی گفتوگۆ بکەین ئەمڕۆ میوانداری بەڕێز دکتۆر ڕەنجەر قەرەداغیمان کردو کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری و لەیزەرن دکتۆر گیان سڵاو لێ بێ بەخێر بێی. زۆر سپاس سپاس بۆ ئێوەش. زۆر بەخێر بێی سەرچاوان. دکتۆر سەرەتا با لەوە دەست پێ بکەین لابردنی مووی زیادەی جەستە ئەمە لایەنی نەرێنی هەیە یاخود هەر بۆ لایەنە ئەرێنیەکەی لابرێ ئەمە چۆن چۆناییە؟ تەبعەن هیچ شتێک نییە بە بە بێ ماک بێ یانی ئەگەر بە پێوەرە زانستێکە با بڵێن حسابی بۆ بکەین حەبێکی پاراسیتۆڵیش بیخۆی گەر بچینە وردەکاریەوە کۆمەڵێک کێشەی خۆی هەیە ڕاست بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر باسی ئامێری لێزەر بکەین ئەگەر ئەو ئامێرە ئامێرێکی وەکو ئەڵێت ڕاستەقینە بێت، quality خۆی هەبێت، لە شوێنەکە ئەنجام بدرێت کە لەژێر چاودێری پزیشکا بێت، ئەو کەسێک کە چارەسەرەکەت بۆکە کەسێکی شارەزا و ڕاهێنراو بێت، ئەو کەسەشی کە تۆ چارەسەرەکەی بۆکەی کاندیدێکی یان هەڵبژاردەیەکی ڕاستەقینە بێ بۆ چارەسەرە چونکە شتەکە دوو دیوە سەرکەوتن و سەرنەکەوتنی چارەسەرەکە پەیوەندی هەم بە ئامێر و پزیشکەکە هەیە هەم بۆ کەسەش هەیە کە ئێمە با پێڵین ناوێنین چارەخواز چونکە هەندێک جار کەسەکە شەرنە نەخۆش بێ باش بۆیە شتەکە دوو لایەنەیە ئەگەر تۆ ڕێکارە زانستیەکان وەربگری بە دڵنیایی قازانجەکەی چەندین جار لە زیانە لاوەکیەکانی زیاترە بە ئەویش بەشی خۆی زیانی لاوەکی هەر هەیە گەر بچینە ناو وردەکارێ زانستیەکەیەوە. باش با تخوا با بە شتێک دەست پێ بکەم ئەسم بۆت مۆدێلی ڕیش و ئەم بابەتانێ با لەوەوە دەست پێ بکەم لابردنی ڕیش ئاوەکو من باشە یان باش نییە با لەوەوە دەست پێ خۆمەش مووە وانە هەر مووە هەر بە موو حسابە تەمان مەوزوعی ڕیش تۆ پرسیارەکەت وروژان هێشتنەوەی ڕیش و نەهێشتنەوەی قسەی زۆر لەسەر کراوە وێڵ و کۆڵێ debate ی لەسەرە من باسی دیوە دینیەکەی ئەوە ناکەم دیوە زانستیەکەی ئەڵێم منیش بەس دیوە زانستیەکەی زۆربەی زۆری توێژینەوەکان دابەش بوون هەندێکیان پشگیری ئەکەن تا شوێنێک هەندێکیشیان وەکو ئەڵێت هاوسەنگ سەیری مەوزوعەکە ئەکەن. باش. ئەگەر بە شێوەیەکی ورد تۆزێ سەیری کەین ئەڵێ هێشتنەوەی ڕیش نەک تەنها باسی ڕیش بکەین موو بەسەر ڕوومەتەوە بێت تەنانەت قژیش بەسەرەوە بێگومان. جۆرێک لە پارێزگاری فیزیاییمان بۆ ئەکا وا ئەکات هەتاو بە شێوەیەکی موباشیر بەو توندی و بەو ڕاستەوخۆیە بەر پێستەکە نەکەوێت جۆرێ لە پارێزگاریت بۆ ئەکا چونکە هەتاو ئەگەر لە بڕی خۆی و لە ماوەی خۆی زیاتر بەرت بکەوێت کۆمەڵێک کێشەت بۆ دروست ئەکا ڕاست. ئەمە دیوێکی دیوێکی تری بابەتی سایکۆلۆجیە لە زۆر کولتورا لە زۆر culture ا هێشتنەوەی ڕیش جۆرێکە لە پیشاندانی توانای ڕەگەزی نێرینە ئێمە باسی ڕیشەکەین لە پیاوە جۆرێک لە هەستی بڕوا بە خۆ بوون. ئەسلەن بە ڕیش نییە بە ئیشە. ئا بە ڕیش نییە بە ئیشە بەڵام تۆ بتەوێت نەتەوێت بەرکەوتنی ئینسانەکان ڕووکەش تەئسیری خۆی هەیە ئەچێتە جۆرێک لە وەکو بە ئینگلیزەکەی پێوترێت domination یعنی پیشاندانی زاڵبوون بەسەر خۆت و بەسەر چواردەورەکەشت هەندێک بابەتی نەرێنیشی هەیە کە تۆ ڕیشت هەبوو چانسی هەوکردنی سەلکی مووەکان لە ڕیشا زیاد ئەبێ. هەندێ مشە خۆرمان هەیە ئەتوانێت لە ناو ڕیشا خۆی بشارێتەوە. هەندێ جۆری ئێگزیمامان هەیە کە ئێمە پێڵین ئێگزیمای چەور کە وا ئەکات ئەو شوێنە ڕێگە خۆشکەرتر بێ بۆی ئێگزیماکە زیاتر تیا گەشە بکا. بۆیە هەردوو دیوەکەیمان هەیە. بەڵام ئەوە نییە با بڵێین بە ڕەهایی قەراری رابێ بڵێین وەڵا ڕیش خراپە یان ڕیش باشە ئەتوانین بە هەردوو دیوەکە ئاڕاستەی بکەین بەپێی کەسەکانیش ئەتوانین جیاکاری بکەین لە هەندێک کەسا لەوانەیە قازانجی زیاتر بێت لەوانەیە لە هەندێک کەسا زەرەری زیاتر بێت بۆیە منیش خۆم یەکلایی ناکەمەوە لەسەر هەردوو ڕێڕەوەکە جاوڵا لە ڕیشەوە نزیکە دکتۆر لوت لابردنی مووی لوت زۆر کەسەیە مووی لوتیان لابن تەنانەت ئێستا زۆر کات هەندێک ئامێری شەیە بۆ لابردنی مووی لوت یاخود زۆر کات بە شیلە و واکس و ئەم بابەتانە لای ئەبەن ئەمانە هیچ زیانێکی ئەو تەندروستی دنیا نیە؟ پیشانێن کە دەرێنن ئا دکتۆر بە خان واکس یەک بۆت چەپکێک لابەن ئەرەوە تەبعەن موو لە گوێچکەشا هەمانە بەڵێ لە وایە. گوێچکەش ئەوەی کە پێوترێ با بڵێین. بۆری گوێچکەی دەرەوە لە ناوپۆشی لوتیشا هەمانە. ئەمە سیستمێکی بەرگری لەشی خواکردە، پێوترێ هێڵی بەرگری یەکەمی. بۆ ئەوە دروستکراوە، بۆ ئەوە لەشی تۆ دروستی ئەکا ڕێگری بکات لە چوونە ژوورەوەی دەنکۆڵەی هەوای خراپ لەگەڵ تەپ و تۆز. تەبعەن هەر دەنکۆڵەیەک ئەگەر ڕەق بێ، پێکهاتەکەی تەختە بێ، دار بێ، ئارد بێ، تەپ و تۆزی چیمەنتۆ بێ، هەر شتێ بێ کە ئەچێتە هەواوە تا ماوەیەک بە پێی قەبارە و بارستایەکەی لە هەوا ئەمێنێتەوە. یەکەم هێڵی بەرگری لەشی تۆ بۆ ڕێگری لە چوونە کۆئەندامی هەناسەی تۆ لە ڕێی لووتەوە، ئەو مووانەیە کە لە کونی لووتایە ڕێگریت لێ ئەکا. کەواتە ڕێگەیەکی پارێزگاری لەشی تۆیە بە تایبەتی بۆ کۆئەندامی هەناسە، بۆ گوێچکەش ڕێگری لە چوونە ژوورەوەی هەندێ حەشەرات و شتی لەو بابەتە. بەڵام لە ڕووە جوانکارێکەی لەبەرئەوەی هەندێ جار ئەو مووە زیاد لە پێویست گەشاکە یەتە دەرەوە و ناشرینە جۆرێک لەوانەیە کورتکردنەوەی پێویست بێ بەڵام تۆ بڵێی من بە تەواوەتی هەموو ئەو مووانەی دەرگای دەرەوەی کونی لوتەکانم لا ئەبەم لەوانەیە لە ڕووی زانستیەوە ڕاست نەبێ ئەو شتە. هەڵکێشانی مەترسیدار نیە دکتۆر یانی هەم بۆ گوێ هەم بۆ لوتیش؟ ئەو هەڵکێشانە تۆ هەموو هەڵکێشان شتە بەڕاستی لە ڕێگەوە هەموو هەڵکێشانێک بریناری دروست دەکا سەر ڕوومەت بێت پشتی مل بێت گوێچکە بێت هەر شوێنێک بێ ڕێخۆشکەرە بۆ هەوکردن، ڕێخۆشکەرە بۆ ئەوەی کە ئەو بریناریە شتی لێوە بچێتە ژوورەوە، بۆیە کورتکردنەوەی وەکو ئەڵێ گونجاوتریش و زانستیانەتر و سەلامەتریشە تاکو بە تەواوەتی هەڵکەندنی. زۆر باشە ئینجا دکتۆر زۆر ڕێگا هەیە بۆ لابردنی مووی زیادەی جەستە تەندروسترین ڕێگایان لە ڕووی زانستیەوە کامەیە؟ ئەگەر باسی تەندروستترین و خێراترین و ئەمە بێ بە ڕیکلام بۆ لێزەر و ئەبێ بە ڕیکلام بۆ ئیشەکەی ئێمەش بەڵام تەندروست بێ قەیچەکە بە بەڵام تەندروستترین و خێراترین و کاریگەرترینیش بۆی تۆ نەتیجەکە بەردەوام بێ بەکارهێنانی لێزەرە بەڵام بەکارهێنانی لێزەریش وەکو بیدایەت باسم کرد ڕێگە و حسابات و ئوسوڵی تایبەتی خۆی هەیە ئەگەر تۆ تەماشایەکی بازاڕی جوانکاری بکەی زۆر بە خێرایی گەشە ئەکا لەبەرئەوەی چ بۆ کۆمپانیاکان چ بۆ منی پزیشک چ بۆ خەڵک لە هەموو لایەکە و خەڵکەکە لێی سوودمەندە مادی بێ یاخود لە ڕووی جەستەییەوە بێ بەڵام پاڵ بە پاڵی ئەمە هەر شتێک کە یەتە ناو بازاڕەوە بەرە بەرە تەقلید دروستە بێ کۆپی دروستە بێ ڕێگەی ئەها ئەوەی کە بە ئینگلیزی پێوترێت shortcut ئەیەوێت بە ئامێرێک خێرا بازاڕ داگیر بکا بۆی بە سعرێکی هەرزان بۆ خەڵک بکرێ خەڵکێکی زۆر ڕووی تێ بکا بۆیە هاتوون چیان کردووە ئێستا لە پاڵ لێزەر ئامێری ترمان هەیە کە لە ژێر ناوی لێزەرا بۆ خەڵکە کرێ کە لێزەر نییە لێزەر نییە ئێستا ئێمە ئامێرێکمان هەیە پێوترێ IPL IPL Intense Pulse Light ئەمە خەڵەتانی خەڵک نییە ئەمە ئامێرێکە دروست کرا بۆ پەڵە بۆ لابردنی موو بۆ زۆر شت بەکاریەت بەڵام ناکرێت تۆ ئەم ئامێرە لە ژێر ناوی لێزەرا بۆ چ خەڵکی جیاوازیەکی هەیە لەگەڵ لێزەرا دکتۆر ئەمە؟ وەکو شکڵ هەر ئامێری لێزەرە وەکو شێوازی کردنەکەی هەر ئامێری لە لێزەرە. ڕووی کاریگەریەکانیەوە؟ فەرقەکەی چیە؟ کاریگەریەکەی کەمترە دەرەقەتی هەموو ڕەنگێکی پێست و هەموو جۆرە موویەک نایەت چارەسەرێکی زۆر زیاتری ئەوێ ئەگەر تۆ بە لێزەر حەوت جەلسەت بوێ بەو پانزە و 20 و سیت ئەوێ مووەکە زووتر یەتەوە جارێکی تر کاتە لە شوێنێکا فێڵ ئەبێ یعنی وەکۆڵێت سەرکەوتوو نابێ. کاکە دکتۆر ئەمە ئەوەیە لە سەنتەرێک کاڵێ لەیزەر بە ئەم نرخە کەمە و لە سەنتەرێکی تریش زۆرە کە چونکە تۆ باست لێ کرد هەردووکی لە ژێر ناوی لەیزەرا بە خەڵک بۆ خەڵک ئەنجام ئەدرێ کەواتە لە ڕووی نرخەکەوە جیاوازیان هەیە؟ زۆر زۆر جیاوازی هەیە با نەبێ بە ئەوەی بیبەینە بابێکەوە بڵێین IPL مەکە خراپە نەخێر IPL سەلامەتە تا ڕادەیەکیش چارەسەری موت بووەکە بەڵام ناڵێم هەموو کلینیکەکان بەڵام بەشێک لەو کلینیکانە کە نرخێکی زۆر کەمیان هەیە لەبەروی ئامێرەکە ئامێری IPL ئامێری لێزەر نییە ئامێریی لێزەر لەوانەیە بایی 100 هزار دۆلار بێ بەڵام ئامێری IPL لەوانەیە بایی 10هزار دۆلار بێ بۆیە کە چارەسەرەکەت بۆکەن بە دڵنیایی نرخەکەشی هەرزانترە کاریگەریەکەی کەمترە. باش موکێش و گوێزان و ئەم بابەتانە لە کوردەواری خۆمانا زۆرە کە ئەبا بینم هەر ئاوا لە گیرفانێ دەرێنێ و خەریکە تەواو یان کاتێک پێش ئەنجامدانی لێزەر ئەڵێ بڕۆ بە گوێزان حەلی کە ئەمانە بە کاریگەریان هەیە خراپن یان خراپ نین دکتۆر؟ بۆ ئەوەی لێزەر کاریگەر بێت نابێ مووەکە لە دەرەوەی پێستەکە بسووتێنێ ئەبێ لە ژێر پێستەکە بیسووتێنێ چونکە تۆ ڕەگەکە ئەسووتێنی تاوان بالمناسبە لێزەر مووەکە ناسووتێنێ لێزەر ڕەنگ ڕەنگی ڕەنگ بۆیەی ناو مووەکە ئەسووتێنێ بە نەتیجە مووەکەش ئەسووتێ کە پێت ئەڵێن پێش ئەوەی لێزەرت بۆ بکەین بە گوێزان لێی کەرەوە بۆ ئەوەی کە تۆ لێزەرەکە نەیرێ لە توێکڵی دەرەوە بیرێ لە ڕەگی پێ ڕەگی مووەکە بۆیە. لێکردنەوەی مووەکان بە گوێزان پێویستە نەک خراپ ئەسڵەن پێویستیشە بەڵام بە شێوەیە بێ بریناری دروست نەکا هەوکردن دروست نەکا سووربوونەوە و زۆر باشە جۆرێ لە هەستیاری دروست دکتۆر نەکا. هەموو جۆرە موویەک ئەتوانێت لە ڕێگای لێزەرەوە بنەبڕکرێت و لاببرێت بۆ نموونە زۆر کەس هەیە ئەڵێ مووی جەستەم زۆر نەرمە زۆر تەنکە ڕەنگە زۆر کات سوودی لێ وەرنەگرم بە پێچەوانەی کە کەسێک مووەکەی زبر بێت ئەمەیان چۆنە؟ باشترین کاندید بۆ چارەسەری موو بە لێزەر کە لە کتێبا نووسراوە ئێمە گوێ لە کتێب ئەگرین بەڕاستی کەسەکە پێستی کاڵ بێ باشە مووەکانی ڕەق و تۆخ بێ ئەمە باشترین کاندیدە بۆ چارەسەری موو هەر موویەک ڕەنگی تیا بێ ڕەش بێ قاوەیی بێ کاڵ بێ زەرد بێ مووەکە هی خۆی بێ ڕەنگەکە هی خۆی بێ نەک بۆیەی کردبێت چونکە ئێمە ڕەگی مووەکە حسابەکەین ئەگەر لێزەری ڕاستەقینە بێ کاری تێکا بەڵام ئەگەر موویەک ڕەنگی تیا نەما، ئەوەی کە پێوترێ سپی یا پێوترێ ڕەساسی، زۆری بڵقی هەوایە لە مووەکا دروست بووە، لێزەر کاری تێ ناکا. پەیوەندی نییە بەوەی لێزەرەکە ئەسڵییە، عادییە، دکتۆرەکە شارەزایە، شارەزا نییە. موو کە ڕەنگی تیا نەبوو لێزەر کاری تێ ناکا. موو هەتا زبر بێ، ئەستوور بێ، ڕەنگی تیا بێ و ڕەنگەکە تۆخ بێ، کاندیدێکی باشە. ئامێری لێزەریش لەسەر ئەو وەکو ئەڵێ ئەندازەیە ئیشەکە باش بۆ جێبەجێکا. هەموو کەس ئەتوانێ لێزەر بەکار بێنێ یان یانی کەسێک هەیە بڵێی بە هیچ جۆرێ لێزەری بۆ بەکار نابێ بەڵێ بهێنرێ؟ بەڵێ بەڵێ. کێن ئەوانە؟ سەرەتا با بڵێم بەداخەوە بابەتی لێزەری موو زۆر بە ئینگلیزی پێ وترێ abuse یەعنی ئەها دەستدرێژی کراوەتە سەر لەبەرئەوەی خەریکە لە بابەتێکی زانستی بە بابەتێکی تاو تیجاری ئەژینە ئەبێ پزیشک هەڵسەنگاندن بۆ کەسە بکا پێشەوەی لێزەری بۆ بکرێ چ هەڵسەنگاندنێک؟ تەمەن هەموو تەمەنێک بۆ لێزەر گونجاو نییە. چ تەمەنێک گونجاوە؟ باشترین تەمەن 20 بۆ چلە. 20 بۆ 40. ئەمە ستاندەردە. سەروو 40 بەرە بەرە لێزەر ئیشت لەسەر ناکات چونکە مووەکانت لاواز و کاڵە بێ و مەسائیلی هۆڕمۆن یەتە پێشەوە. لە پێش 20 لەوانەیە کێشە دروست کا، هەڵبەز و دابەزی هۆڕمۆنیشمان هەیە لە هەردوو تەمەنەکە، بۆی هەیە لێزەر باش کارت تێ نەکا. هەندێ شوێن هەیە پێشتر شێرپەنجەی تیا بووە. خاڵمان هەیە قابیلیەتی گۆڕانی هەیە بۆ شێرپەنجە، تۆ هەر کەسەکە پاڵخەیت و لێزەرەکەی پیا بێنی لەوانەیە تۆ هاندەری دروستبوونی کێشە بی. ئەم بۆچوونەش دکتۆر یانی زۆر هەیە بیستوومانە یانی کاتێک کە باسی لەیزەر ئەکرێ خۆم چۆن نەخەمە ژێر ئەو تیشکە تووشی شێرپەنجەم کە ئەم بابەتە زۆر زۆر هەیە وا زۆر تۆزە قسە لەسەر لەسەر ئەکرێ. ئەوە ڕوونکردنەوەیەکمان بەرێ دکتۆر زۆر ترساوین لەم بابەتە. لێزەر ئەگەر لێزەرەکە زانستی ئەنجام بدرێ و هەڵبژاردنەکەت بۆ کەسەکە ڕاستەقینە بێ و پزیشک ئاگای لێ بێ سەلامەترین ڕێگەیە هەتا لە بەحسە تازەکانا ئەڵێ گەر خانمێک دووگیانیش بێ تۆ توانی لێزەری چارەسەری مووی بۆ بکەی تا ئەو شوێنە سەلامەتە بەڵێ تا ئەو شوێنە سەلامەتە لە کاتی شیرپێدانیشا ئەتوانی بیکەی بەڵام لێزەر خۆی شێوازی تیشکەکەی تەبعەن ئێمە لە لێزەری موو سێ جۆر لەرەلەرمان هەیە سێ جۆر لێزەرمان هەیە کە چارەسەری مووی پێ ئەکرێ سەلمێنراوە ئەو لێزەرە هەدەفی تایبەتی خۆی هەیە کە تۆ ئەیخەیتە سەرەوە پێستە جگە لەو ڕەنگەی کە لە ڕەگی مووەکە هەیە تەنانەت ڕەنگی چواردەوری پێستەکەشت ناشێوێنێ و ناسووتێنێ ئەی مەفروزە تۆ ئەگەر هەرچی ڕەنگە بیسووتێنێ هەر دیات لە پێستەکە پێستەکەشت بسووتێ کەواتە لێزەر هۆکاری دروستبوونی شێرپەنجە نییە بەڵام من خاڵێک بە لەشمەوە بێ خاڵەکەم خۆی شێرپەنجەیی بێ و لە بیدایەتا بێ و نەمزانی بێ ئەگزیمایەکم هەبێ یان نەخۆشیێکی پێستم هەبێ ئەو نەخۆشانی کە پەیوەندی بە بەرگری لەش هەیە کە پێوترێ autoimmune disease من بێنم نەک لێزەر هەر گەرمیشی بخەمە سەر هەر هەتاویشی بخەمە سەر بەبێ خۆپارێزی و دژەخۆر چانسی ئەوە ئەیەم ئەخر بەو ئەم خاڵە. پشکنینانە ئەکرێ بۆ کەسێک پێش ئەوەی لەیزەر بەکار بهێنرێ دکتۆر؟ یانی ئیستا خۆ بیزنومانە ئەڵێ با ئەچم بۆ full body یەکەم ئەچێت توی مەسەلەن ئەیکات تویێتە دەرەوە پشکنینی تری بۆ ئەکرێ مەفروزە پزیشک بکرێ. ئەمانە ئەنوسێ ئەڵێ بڕۆ فڵانە پشکنین بکە فڵانە پشکنین بکە ئینجا وەرە من لێزەرەکەو بۆ ئەکەم. ئەو کارمەندەی کە ئەبێت لێزەرەکە ئەنجام ئەیات ئەبێ ئەم شارەزاییەی هەبێ چونکە لێزەری موو بەڕاستی پزیشک خۆی بەدەستی خۆی ئەنجامی نایە لە هیچ شوێنێکی دنیا پزیشک چارەسەری موو ناکا بەڵام کارمەندەکە بێ ڕاهێنراو بێ ئەبێ بزانێ چ شتێکی بینی پێوترێ red flag یان پێوترێ ئاڵای سوور بە زمانەکەی ئێمە بیڵین ئەبێ بوەستی من کارمەندەکەی خۆم ئەوە دیسانە بوو بە ڕیکلام بۆ خۆم پێم وتووە ئەم شتانەت بینی ئەوەستی خاڵ بێت بەڵەکی بێت شوێنەواری با بڵێین چارەسەری برینێک بێت کە هەست دەکەی پێشتر ئەمە ڕەنگە شێرپەنجە بووبێت هەر شتێک بووبێت لەگەڵ تەمەن لەگەڵ کێشەی هۆڕمۆن لە کەسەکە ئەمانە خاڵێکە بێت تۆ لەسەری بوەستی ئەگەر کارمەندەکە ڕاهێنراو بێت. بە دڵنیایی شەرت نییە بتوانێت تەشخیسی حاڵەتەکە بکا، بەڵام لانی کەم ئەتوانێت بوەستێ ڕاوێژێ بە پزیشکەکەی خۆی بکا. بەڵێ زۆربەی زۆری کلینیکەکانمان پزیشکی لێ هەیە، زۆربەی زۆری کلینیکەکان لە ژێر چاودێری پزیشکایە، حکوومەتیش ڕەقیبێکی باشە تا حەدێکی زۆر، بەڵام بەخوا لابەلا هەر تێی ئەکەوێ و لادانمان هەر هەیە و ئەبێ خەڵکەکە هۆشیار بێ. زۆر ڕاستە دکتۆر ئەو کەسانەی کە لەیزەر ئەنجام ئەیەن بۆ لابردنی موو پێویستیان بە چەنێک کات هەیە چەند جەلسەی لێزەر ئەنجام بەن بۆی کە مووەکە بە تەواوەتی لابچێت و چەنێک جارێکیش ئەنجامی بەن ئاساییە؟ بۆی ڕاستگۆ بین شتێک نییە ناوی 100% بنەبڕکردنی موو بێ هەر پزیشکێک پێت بڵێت هەر دەزگایەک پێت بڵێت، هەر کۆمپانیایەک ئەو جیهازەت پێ بفرۆشێ بڵێ بنەبڕێکە ڕاست نییە. بەڵام ئەتوانێ ئەوەنە کەمی بکاتەوە دڵت پێی خۆش بێ. ئەتوانێ ئەوەنە کەمی بکاتەوە ڕەنگە ساڵی جارێ پێویستە بۆ بێ لێزەرێ بکەی بۆی بەردەوام بی لەسەر دەرئەنجامەکەی. بۆی نەتیجە دەرکەوێت هەموو مانگێک ئەتوانی جەلسەیەک بکەی. هەندێک جار بگاتە مانگ و نوێکیش ڕەنگە کێشە نەبێ. هیچ لێزەرێک نییە لە دنیایا بتوانێت لە پێش شەش جەلسە و حەوت جەلسەوە result ێکت باتێ دەرەنجامێکت باتێ کە زانستی بێ لەوانەیە جەلسەی یەکەم مووەکەت هەمووی بسووتێ بوەرێ زۆرت پێ خۆش بێ کابراش بیکا بە ڕیکلام بۆ خۆی ئەڵێ من بە یەک جەلسە لێزەرەکەم بۆ تەخت کردی مووەکەم بۆ تەخت کردی بەڵام لە ڕووی ئەوەی کە ئەو مووە پەیوەندی بە سوڕی گەشەی تایبەتی خۆی هەیە، شەش مانگی ئەوێ بۆی سەر دەربێنێتەوە، هەموو مووەکانی لەش ئەگەر حساب بکەین لە هەموو کاتێکا 30% لە دۆخی گەشەی بەردەوامایە، ئەو لێزەرەش تەنها لەو لەسەر لە سییە ئیشەکا، 70% هەر کاری تێناکا. من لێزەری full body بۆ تۆ بکەم 30% مووەکانت لێزەرەکەی من هەڵەمژێ و کاری تێکا. ئەی کەواتە هەموو هەموو کەسێ شەش مانگی ئەوێ بۆ ئەوەی هەموو مووەکانی بە تێکڕا لێزەرەکەی بەربکەوێ کاتە تا شەش مانگ هەر باسی هیچ مەکە ئەمە بۆ ئێمە باشە لەبەرەوەی پارێکی زیاترمان دەسەکەوێ بەڵام بۆ تۆ خراپە لەبەرەوەی ئەبێت جلسەیەکی زیاتر بکەی بەڵام ئەمە شتێکە پەیوەندی بە فسیۆلۆجی لەشی ئینسانەوە هەیە بۆ ئەوەی سەلامەت بی ئەبێ دوای فسیۆلۆجیەکە بکەوی نابێ زەختی لێ بکەی بۆیە کاتێ پێویستە بەڕاستی. باشە دکتۆر بۆچی بۆ نمونە کەسێک کە لێزەری ئەنجام ماوە لە لە شوێنێک دوای کە شوێنەکە گۆڕەڵە پێشتر من لە لای فلان کەس لێزەرم ئەنجام ماوە هیچ ئازار و سوربوونەوەیەکم نەبووە بەڵام کە شوێنەکەی گۆڕیوە یاخود کە ئامێرەکە گۆڕاوە بە ئامێرێکی تر هەست بە سووتان و سووربوونەوە و ئازارەکە ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ دوو هۆکاری هەیە هۆکارێکیان کەسەکە خۆیەتی هۆکارێکیان ئامێرەکە و ئەو کەسەی کە ئیش بە ئامێرەکە ئەکا. کەسەکە بۆ خۆیەتی. کەسەکە ڕەنگی پێستەکان ئێمە شەش جۆر ڕەنگی پێستمان هەیە ئەو پلەی لێزەرەی کە من بۆ تۆی دەستنیشانەکەم لە چاو کەسێکی تر فەرقی هەیە لەوانەیە لەو شوێنێک کە یەکەم جار چارەسەرەکەت بۆ کراوە هەموو ئەو پێوەرانە حساب کرابێ ڕەنگی پێستەکەتیان سەیر کردووە شێوازی ئەستووری و باریکی و ڕەنگی مووەکەتیان حساب کردووە، تەمەنەکەتیان حساب کردووە، ئەزانن چڕی مووەکانت چەنە، وەکو ئەڵێ دەرەجەکەی خۆتیان یاوە پێت. کەسەکە بە زانستی ئیشەکەی بۆ کردووی. هەندێک جار پێچەوانەکەی ڕاستە. ئەگەر قوتێکی کەمیشی بەیتێ دەرەنجامی نەزانی، هەر ئازارت کەمە بێ و سووربوونەوەت کەمە بێ و هەستەکەی چارەسەرێکی زانستیت بۆ کراوە. کەواتە هەم بڕی زۆر خراپە، هەم بڕی کەمیش چارەسەرەکە کاریگەر نابێ. جاری وایە پێچەوانەکەی ڕۆیە. پێشتر چارەسەرەکە سووربوونەوە و ئاوسان و هەتتا من نەخۆش هاتووە بۆ لامان لە شوێنێک لێزەری بۆ کراوە بڵق دروست بووە سووتاوی ڕاستەقینە دروست بووە لەبەرەوەی بە کوردەکەی هەڕەمەکی شتەکە کراوە بۆیە زۆر گرنگە هەموو پێوەرە زانستیەکان حساب بکرێ لە ڕەنگی پێست لە تەمەنی کەسەکە لە چڕی مووەکانی کەسەکەش کە لێزەرەکە ئەنجامەیات شارەزابێ خاڵەکەی حەزەکەم بیڵێم لە هەندێ شوێن هەر جاری کەسێ لێزەرەکەت بۆ ئەکا. ئەمڕۆ ئەم کارمەندەی لێیە سبەینێ کارمەندێکی تری لێیە. پێویستە هەموو کەسێک کە چارەسەری بۆ ئەکرێت لە دەفتەرێکا ناوەکەی بنووسرێ جەلسەی ئەمەنەیەمینی بۆ کراوە. ئەم پلەیەم لە لێزەر یاوە پێی. بەینی لێزەری پێشوو ئەم جەلسەیە ئەوەنە ڕۆژ بووە زانیارەکان ئەو هەمووی کاتە من دەنووسم. پڕۆفایلێکی درێژم هەیە ئەزانم تۆ چیت بۆ کراوە چی بۆ نەکراوە باش. بۆیە سەلامە لێی دەرەچی. باشە دکتۆر ئەگەر کەسێک بۆ نمونە چەند جەلسەیەکی لەیزەری ئەنجام مابێت هەستی بەوە کردبێت کە مووەکانی کەم بووە بەڵام دوای ماوەیەک ئیتر وردە وردە تەمەڵی دایەگرێت و ناچێتەوە بەدەم ئەم بابەتەوە گەری ئەوەی هەیە کە جارێک تر مووەکان وەکو پێشتری لێبێتەوە خۆی بیر لەوە بکاتەوە بڵێ هیچ سوود لە لێزەر نابینم ئیتر بگەڕێتەوە باری پێشتری خۆی؟ ئەو شتە تەواوە لەبەرئەوەی سوڕی گەشەی موو بەردەوامە بێ ئەو ڕۆژەی کە تۆ لە دایکە بی ژمارەی ڕەگی مووەکانت سابتە تا ئەو ڕۆژەی وەکو ئەڵێت خواحافیزی ئەکەی لە هیچ شوێنێکا نییە تۆ بگەیتە خاڵێک کە ئیتر بڵێی من لێزەرم پێویست نییە. لانی کەم تۆ پێویستە ساڵی جارێک ئەو لێزەرە ئەنجام بەیتەوە چونکە سوڕی گەشەی موو هەر بەردەوام ئەبێ. بیریشمان نەچێت لە دوای تەمەنی 40 ساڵی دیسانەوە هەڵبەز و دابەزێکی هۆڕمۆن دروست ئەبێ بە تایبەتی لە خانمان گەشەی مووەکان گۆڕانکاری بەسەرایەت. هەندێ دەرمانمان هەیە گەشەی موو زیاکا، هەندێ ڤیتامینمان هەیە گەشەی موو زیاکا. بۆیە هۆکارمان زۆرە کە بڵێین بیلفعل ئەگەر بەردەوام نەبی لەسەری تەمەڵەیەکی تیا بکەی هەندێ جار بە پێچەوانەوە ئەگەر بڕی پێویست لە لێزەری نەیتێ شتێکمان هەیە پێوترێ زیادکردنی موو بە لێزەر لە باتی ئەوەی ئیسفادە بکەی ئەسڵەن زەرەرەکەی جا ئەوە وەکۆڵێ قوڕ بەسەر ئەو دکتۆر و کلینیکە کە ئەم حاڵەتەی لێ ڕۆیە ئەڵێ مەچن بەخوا لێزەرەکەی مۆکەم کەم بوو زیای کرد قسەکەی ڕاستە چونکە گەر قوتی تەواوەتی نەیتێ ئەو گەرمیە لە باتی بیسووتێنێ بۆری خوێنەکان ئەکاتەوە خوێن و خواردن و ئۆکسجینی زیاتر بۆ مۆکاچی ئەسڵەن گەشەکەی زیا ئەکەی یانی ئەو قسەیە ڕاستە گەر کەسێک گلەیی بکا بڵێ وەڵا من لێزەری موم کرد موەکەم زیایی کرد ئەو قسەیەشمان هەیە. باش دکتۆر ڕەنجەر یانی هەر یەمەوە تۆزە من پرسیاری ئەمەوێ بەلای پیاوانەیا بێ پرسیارەکانم تۆزێ بۆ پیاوان بێ من نوێنەری پیاوانم لێرە. تەواوە. ئەبینم یانی بۆ دیاریکردنی ئاستی ڕیش لێزەر بەکارئەهێنرێ یان بەڵێ. ئەمەنەی ڕوومەت. بەڵێ بەڵێ. بۆ ئەم بەشانەی تر نابێ بەکاربێ لێزەر یانی سە مەسەلەن سەکسوکێکی وەکو جەنابت ئەو بەشەی تری لێزەر ناتوانرێت؟ ئەتوانی ئەتوانرێت؟ ئەتوانی بۆ هەموو شوێنێک هەر شوێنێک ئەگەر خۆ بۆ قژ نابێ. ئەو شوێنە ئەو شوێنە کە چزانم وتم ئەگەر نا نا خۆی قسەکەی تۆ تەواوە ئەو شوێنە کە مووی پێوە بوو سەر ڕوومەت و ژێر ڕوومەت یەک فسیۆلۆجیە یەک شتە یەک مەوزوعە یانی بە ملیم بە ملیم ناوچەکە لێکتری جیا کراوەتەوە بەڵام کە تۆ لێزەرت دا لە موویەک ڕەگەکەیت سووتان ئەو مووە گەشەی ناگەڕێتەوە گەشە پێشوەکەی خۆی. تۆ ئەگەر ئامانجت ئەوە بێ ڕیشت نەمێنێ 100%، تۆ توانی لێزەری موو بۆ شوێنی ڕیشەکەت بکەی، بەڵام ڕەنگە ئەو لێزەرە مووەکان بە یەک ئاست لە ناو نەبا. شوێنێک کاڵتر، شوێنێک تۆختر، پارچە پارچە تۆپەڵ تۆپەڵ ئەها ئەڵێی نیوەی ڕووتاوەتەوە نیوەی نەڕووتاوەتەوە. بۆیە تۆ ئەبێ بگەیتە بڕیارێک قەراری نیهایی خۆتت دابێ بڵێی من ئیتر پێویستم بە ڕیش نییە و کەس من بە ڕیشەوە نابینێ بۆیە من ئەمەوێ لێزەر لەم شوێنە ئەنجام بەم. بۆیە خەڵک قەت ئەو قەرارە نایات کە 100% تەواو پێویستی بە ڕیش نەمابێ. لەو شوێنە ڕیش ئەهێڵرێتەوە یان بەجێ ئەهێڵرێ بۆ ڕێکارەکانی تری وەکو گوێزان و وەکو واکس و وەکو شتێکی تر. ئەگینا تۆ ئەتوانی ئەگەر بتەوێت برۆکانیشت لێزەری لێ بەی بەڵام لە ڕووی culture و لە ڕووی جوانی و لە ڕووی زۆر هۆکاری تریشەوە ئەم شتە باش خەڵک ناچێ بۆی. دواین پرسیاری من هەر بۆ ڕەنگە ئەم بابەتەم پیاوان بگرێتەوە یانی تەماشاکەی هەندێک موو هەیە لە هەندێک ناوچەی هەستیارە ڕەشە قەت سپی نابێ یانی ئەمە پرسیارێکە قەت خۆر لێی نایە هۆکارەکەی ئەوەیە یا هۆکاری ئەوەشە پرسیارەکەم بە شکڵێکی تر ئەکەم بۆ نموونە ئێستا ببورە لەسەر جەنابیش نموونە ناهێنم هەندێک تاڵی سپی لە ناو ڕیشی تۆیا دەرکەوتووە لەسەر سنگی پیاوانیش هەستەکەی تاڵی سپی دەرکەوتووە ئینجا من هەندێک شتیش هەیە لە لای پیاوان ئەڵێ بەخوا سەر سنگ سپی بوو یانی پیر بووی پیر تاڵ. بووی. هەموو کەسێک. هەر بەڕاستی خەتای خۆرە یان چیە؟ هۆکاری سەر سپی بوون زۆر زۆرە. هاشا بەڕاستی تر گوێزانی لێیە ئەوە ی تە ئەمە تەواو پاک ئەکاتەوە. هۆکاری سپی بوونی موو زۆر زۆرە. باوترین هۆکار و ڕاستەقێترین هۆکار بەساڵاچوونە. بەساڵاچوون مەبەستم ئەوە نییە بگەیتە مەرحەلەی پیری. ڕاست. با تۆزێ دیفاع لە خۆمان بکەین. بێ گومان. لە بۆ سەروو. ماوەیش وەنیە دکتۆر؟ هۆکارمان زۆرە و بە دڵنیایی بۆ ماوە یەکێکە لە هۆکارەکان. لە هەمووی باوتر تەمەنە کە چوویتە سەروو 25 و 30 بەرە بەرە مووەکان لە ڕەگەوە تا سەرەوە بڵقی هەوای تیا دروست دەبێ. ئەو خانانەی کە پێوترێ میلانۆسایت، خانەی دروستکەری میلانین، توانای دروستکردنی بۆیەکەیان نامێنێ، مەعمەلەکە بۆی میلانین دروست ناکا، بەرە بەرە تۆ ماش و برنجی ئەبی، ئەوەی کە بە کوردی خۆمان پێ ئەڵێ. تەبعەن نزیکترین شوێن، با بڵێین نەک نزیکترین شوێن، یانی ئەو شوێنەی کە بە خێراترین جۆر و زووترین کاتی تەمەن مووی سپی تیا دەرەکەوێ، ڕیشە. دواتر سەرە. بە تەئکید مووی سنگە هەموو مووەکانی لەش بۆی هەیە بەرە بەرە سپی ببێ بەڵام ئەمە پەیوەندی بە فسیۆلۆجی جسم هەیە. پەیوەندی بەوە نیە لە مێشکەوە نزیکە. زۆر پەیوەندی بەوە نیە بەڵام ئەگەر من هۆکارەکانت بۆ کورت کەمەوە بە ساڵاچوونمان وت بۆ ماوەیی من نەخۆش دێ بۆ لام تەمەنی 25 ساڵە ئەڵێ سەرم سپی بووە چی بکەم کەمی هەندێ ڤیتامین بە تایبەتی ڤیتامین بی دوانزە لەگەڵ هەندێک نەخۆشی پەیوەندی بە بەرگری لەشەوە هەیە ئەو کەسانی کە بۆ نمونە نەخۆشی شەکران هەیە نەخۆشی تەمەڵی غودیان هەیە یا چالاکی غودیان هەیە جۆرێ لە کەم خوێنیمان هەیە ئەو کەم خوێنی ناکە بە هۆی ئاسن و شت کەم خوێنێکی تایبەتە بە جیازی بەرگری لەش. لەگەڵ تەبعەن بەرکەوتن بە هەتاو و سووتانیش بە هەتاو یەکێکە لە هۆکارەکانی تر، بەکارهێنانی بۆیە، بەکارهێنانی ئوتوو، بەکارهێنانی ئەو شتانەی کە بۆ ستایڵ دروستکردن، بۆ ڕاگرتنی قژ بە ستایڵێکی دیاریکراو کە بۆیەکە و خانەی میلانۆسایتەکان ئەسووتێنێ. خەفەت خواردنت باس کرد، جاران ئەوترا گەر یەکێ خەفەت بخوا ئەها خەفەت سەری سپی کرد یان نیشانەی دانایی و عیرفان و ئەم کابرا زۆر بیرەکاتەوە بە نزیکی مێشکەوە ئەمە لە قازانجی خۆمانە با بڵین ئەوانەی کە زۆر بیرەکەنەوە کە زۆر تێئەفکرێن لە بەڕێی کۆمەڵی هۆڕمۆن زیاکە و هۆڕمۆنانی کە ڕەبتی بە سترێس و قەلەقی هەیە ئەبێتە هۆی کەم دروستکردنی بۆی میلانین زانست سەلمانویتی خەفەت خەمۆکی دڵەڕاوکێ، زۆر بیرکردنەوە، ئەمانە بە تەئکید موو زوو سپی ئەکەن. زۆر باشە دکتۆر وەکو کۆتا پرسیاری منیش لەسەر لەیزەر هەندێک کەس هەیە لە بازاڕ جۆرە ئامێرێک هەیە ئەڵێ ئەمە ئامێری لەیزەری پێ ئەڵێن بۆ لابردنی موو ئەم ئامێرە چ جیاوازیەکی هەیە لەگەڵ ئەو ئامێرانەی کە لە سەنتەری پزیشکەکانا بوونیان هەیە؟ ئەو ئامێرە لێزەر نیە بە هیچ جۆرێ ئەو ئامێرە IPL ە ئەوەی کە لە بیدایەت باسم کرد کە ئێستا لە هەندێک لە سەنتەرەکانیش ئامێری IPL بەکارەهێندرێ ئامێری IPL تەکنەلۆجیایەکی جیاوازە لە لێزەر نە بەقەدەر لێزەر کاریگەرە نە بەقەدەر لێزەریش ترسناکە ئەگەر بەهەڵە بەکاری بێنری بۆیە خراوەتە دەستی خەڵکەوە توانی لە ماڵەوە بەکاری بێنی لەبەرەوەی سەلامەتە بەڵام کاریگەریەکەی کەمترە تا شوێنێک هەندێک کەس ئیسفادەی لێ ئەکەن ئەگەر کواڵتێکی بەرز بێت لەوانەیە تاکو 20% بۆ 30 مووەکانت کۆنتڕۆڵ بکەیت لە ڕووی گەشەوە بەڵام بە هیچ جۆرێک لێزەر نییە. زۆر باشە دەست خۆش بێت دەست خۆش بێت دکتۆر ڕەنجۆ قەرەداغی پزیشکی پسپۆڕی نەخۆشەکانی پێست و جوانکاری و لێزەر زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆر گیان ماندوو نەبی دەست خۆش. خۆشەویستان.